خولی چوارم هەڵبژاردن ساڵی چوارم ڕۆژی دانیشتن خولی چوارەمی پەرلەمانی کوردستان خەریکە بەرەو کۆتایی دەچێت. ئەم خولەی پەرلەمان بۆ ماوەی زیاتر لە دوو ساڵ بەهۆی کێشە سیاسیەکانەوە نەتواندرا هیچ دانیشتنێک ئەنجام بدات. زۆرترین پرۆژە لە هەرێمی کوردستان بە تایبەتی لە پەرلەمانی کوردستان پەسەندکرا ئەوە یەکێکە لە گرفتەکان پەیوەندی بە دۆخی سیاسی هەرێمی کوردستان بووە. دیارە دۆخی هەرێمی کوردستان هەموو خەڵک دەزانی دۆخێکی چەقبەستی وە پەرلەمانی کوردستان بۆ ماوەی دوو ساڵ و چەند مانگێک پەچی کەوتووە. ئەوە پەیوەندی بەوە بووە هەموو کاری پەرلەمان لە ماوەی ڕابردوو ئێمە کاتی خۆی 11 مانگ ئیشمان کرد و دواتر شەڕی داعشی بەسەردا هاتووە. ئێستاش ئەوە ماوەیەکی زۆر کورتمان لە پێشمایە. زۆربەی یاسا گرنگەکان هەوڵ دەدەین سیفە ئیستیعجالی بدەین بۆ یاسای بۆ دەربکەین. کۆی یاساکە دەخەینە دەنگدان؟ کۆی یاساکە؟ بەشێکی زۆری ئەو پرۆژە یاسانەی کە پێویست بوون گفتوگۆیان لەسەر بکرێن نەتواندرا وەک پێویست بخرێتە بەرنامەی کاری دانیشتنەکانەوە. پەرلەمانتارێکیش باز لە هۆکاری سستێ پەڕاندنی پرۆژە یاساکان دەکات. پەیوەندی بە پەرلەمان و نییە، بەڵکو پەیوەندی بە ململانەی حیزب و لایەنە سیاسیەکان و هەیە و بەردەوام کاریان کردووە بۆ بەرژەوەندی تەسکی حیزبایەتی. ئەمە شوای کرد بۆ ماوەیکی زۆر کاری پەرلەمان ڕاگیری. بە پێچەوانەی بەشێکی زۆری ڕاوسرنج و ڕەخنەکان ئەندامێکی پەرلەمانی کوردستان بە گرنگییەوە دەڕوانێتە ژمارێک لەو پرۆژە یاسانەی کاتونەتە پەرلەمان بۆ گفتوگۆ پەسەندکردنیان. 4 ساڵ زیاترە کاری بۆ ئەەکەین بۆی کە ئەمە بێتە دی. ئەمڕۆ هەلومەرجێک لە ناوخۆ و لە دەرەوە و لە پەیوەندەکان لەگەڵ بەغدا و لە دوای 16 ئۆکتۆبرەوە هاتۆتە پێشەوە کە هەموو لایەک داوای ئەەکە بۆیە بەڕاستی ئەرشی هەمووانەکە پشتیوانی لێ بکەن. بەشێکی زۆری ناکۆچی و ئاڵۆزی سیاسیەکانی نێوان حزبەکان کاریگەری زۆری لەسەر ئەدای کاری ئەم خولەی پەرلەمانی کوردستان هەبووە. هەرەمەش بووە هۆی سست بەڕەوەچوونی دانیشتنەکان و تێپەڕاندنی پرۆژە یاساکان. بەوتەی پەرلەمانتارانیش پێویستە چیتر مزایدەی حزبی لە هۆڵی پەرلەمان نەکرێتن و بە هەمووان لە ڕێگەی پرۆژە یاساکانەوە خزمەت بە دانیشتوانی هەرێم بکەن. قارەمان جەوهەر، کورساد نیوز، هەولێر.